نازانین ئەوە چۆن ئیشەکە؟ نازان، دەمێکە بەکارمان نێنەوە. بەس بزانم ئەمە چۆن دۆزیەوە. وەڵا لە ناو کارتۆنێک بوو لە ناو کەنتۆرەکە. نازانین چۆن ڕەسمی پێ بگرم؟ ئێستا مۆدلی ئەمانە نەماوە. خەڵک زۆربەی بە مۆبایل وێناگرن. ئاسۆ گیان، زۆر شت گۆڕاوە، بەرەبەرە هەمووی ئەزانی. وەکو غەسالەکەی دایکم، جاران بە تەشت جلی ئەشت، ئێستا بە غەسالە. ئافەرم، بەس پێی مەڵە غەسالە، بڵە دلشور. ئەی نازەنین ئەوە چییە؟ ئەمە لاپتۆپە. بۆچی باشە؟ بۆ نووسین و ناردنی ئیمەیل و ریسەرچ. ریسەرچ چییە؟ ئەگەر هەر پرسیارێکت هەبێ بە دوایە ئەگەڕێ و ئەیدۆزیتەوە. ریسەرچ وەرە با فێرت بکەم. ئەمە پێیاڵان ماوس. ئەمە کیبۆردە، ئەمە پیتەکانیتی، شتەکانی پیانۆسی. ئەی نازەنین، ئەوە یاری تیایە؟ یاریش تیایە، بەس من زۆر یاری ناکەم. ئەم یاری تێدایە. شو سەرکەوتن بەسەر یانەی ئەرسنال بەسەر لەندەنی پایتەختی بەریتانیادا بەدەست برن. ئەبزانین کوڕانی ئێفسی بارسلۆنا بەرامبەر بە یانەی ئەرسنال ئەمشەو دەتوانن چۆن و بە شێوازێک لە یاریگادار لەنگەر بگرن، لە یاریگا سەنگەر بگرن. یاریزەنان لە یانەی ئەرسنالەوە ئێستا و تۆپێک لە باڵەوە. جەنگاوەرانی ئەرسنال لێدانێک بەڵام نەخێر دێتەوە ژێر کۆنترۆڵ یاریزەنان. ئەرسنال لە باڵی ڕاستی یاریگا تۆپێک بەرەو یاریزان پیر ئێمریک ئۆبامیانگ تۆپێک یەکجار. ئەوە سەیری چ دەکەن بە قوربان؟ دایە، ئەوە میسیە؟ بەخوا ئەمە میسی و شتیوانە ناسم. لە نازەنین بپرسە. بەڵێ کاکە، لیۆنێل میسیە. دایە، ئەزانی من میسیم بینیوە؟ قسەشم لەگەڵا کردو. باشە، با قوربانی کوڕی خۆم. یاریزەنان لە یانەی ئەرسنالەوە ناوەڕاستی یاریگا جارێکتر دێتەوە ژێر کۆنترۆڵی بەرگریکارانی گەنەرس. ئێستا کوڕانی ئێفسی بارسلۆنا لە باڵی چەپی یاریگاوە بەرز دەکرێتەوە. یاخونا هێرشێک و دەرفەتێک بۆ تیڤی.